لە تەعریفی تاغوت برا ئەو یەکەم جار با ملاحەظەک بدەین پێش ئەوەی تەعریفەکەی بکەین. ئەو لەفظە وەکی مەتاتێکی لێ هات، حزبیەکان و تەکفیرەکان زۆر لە خۆیان بەکاری دێنن. ئاگادار بە، هەر جێ لە تاغوتی دەبی یەکەم سەر حاکمت دێتە پێشی، خلاص هیچ تر نییە. لە منهج الانبیاء، لە کتابی شرح منهج الانبیاء شێخ رەبیعی ان شاء الله بە تەفسیل زیاتر باسی بابەتی حکام و شتانە و مەسائلانە لەوێ دەردەکەین، بەڵام لەفظەکە بۆ خۆیان ڕاکێشایە. ستا هەر یەکێک جێ لە تاغوت دەبی، حاکمەکی مسوڵمان لەسەر کورسی فەقیری ئەوە تاغوتەکەیە، خلاص هیچ تر نییە. بەڵام کە دێ باسی شەرحی تعریفی تاغوت و باسی تاغوت و ئەنواعی تاغیت دەکەین، زۆر لەوەی درەوە حسر و ڕێکان و حزبەکان و تەکفیرەکان دەیکەن. بۆیە ئاگادار بن برا، ئەو فێڵانە لای ئێمە نەکرێتن. حزبە ئیسلامیەکان کاکە تۆ ڕات لە حزبی ئیسلامی و حزبی علمانیت هەیە، کێیان باشترە؟ علمانیت کوفرە، کات هەر باتە ئیسلامیەکان باشترن. فێڵ لەمە دەکەی، ئەسڵەن ئەمە اعتراف دەکەن کەوانە حزبی بەناو ئیسلامینە، ها هەمە عومەلای ڕافضە و ئێرانن. چێ دەرێ ئەمە قەناعەت بەسەن بەو لەفظە دەکەین کە ئەوانە حزبی هینانەوەی ئیسلام دینی ئیسلامی ڕاستەقینە بن، بەڵکو ئەوانە بەرامبەر سونە ڕاوستانە، بەڵکو ئەوان بەرامبەر تەوحید ڕاوستانە. ئەو فێلە لە ئەهلی سونە ناکرێتن ئەسڵەن. ئەوانە تەفریقیان هینا ناو خەڵک، ئەسڵەن خەڵکیان وا هەیە دێتی بەرەو نعوذ بالله. پێشتر پێیان کوفر و تاغوتیەت بوو، ئێستا خۆیان وا دێ، خۆیان پێیان پەرلەمانیان پێ تاغوتیەت بوو، دیموکراتیەتیان پێ تاغوتیەت بوو، ها ئێستا پێیان جیهاد یەکبڕ، ئێستا پێ دەدەن هذه بضاعتنا ردت الینا، انتخابات و اشتراکیەت و دیموکراتیەت و شتی وا. فێر لە چێ دەکەن برا؟ خەڵکیان هەموو گومڕا کرد. ئەهلی سوننە الحمدلله سەلەفیەکان فێریان لێ ناکرێتن. ئەز ئەو لەفظە تاغوتیەت لەفظەکی مەتاتیە کە ناو دێ کەو سەر نەظرەکە لەبەر چاوت وا نیشان پێت نیشان داوە حاکمێکی مسوڵمان، تەبعەن ئاگادار بە وە سوننەش، چونکە ڕافیضە لەکران نا بڕۆ بزانە حەرەکەی جیهاد ئەو ڕۆژێکە 70 ملیۆن دۆلاری وەرگرتێ بەیعەتی نوێ کردەوە، هەبرێن درۆیە تەوە جیهان لە دەنگم بدرێ درۆی بوختان بە مسوڵمانان دەکا، بوختان بە مسوڵمانان دەکا، ئەبڕۆن جێ بدەن ئەخباری ئە حەماس پێشترەوە بۆ ئێستاکەش ئەوە لە بە هەندێک مترتباتی سیاسی خۆی لێ دەرهینا و حزبەکانی تر و ئەوەی ڕۆژێکە ئەوەی ڕئیس حەرەکەی تاڵیبان کوژرا لە ئیران گەڕابووە و بە لۆریان سیلاح لۆ تاڵیبان دەڕوات. خۆ هەموو دەزانین چێن دەرێ براکەم، هەمووی دەعمەکە لە ڕافضە و لە ئێران لۆیان دەچێت. ئەزە دەی بەم دەرێ وەڵا ئەمە ئیعادە الخلافە الاسلامی الراشدە، خلافە ئیسلامی ڕاشدە هیچ. ئەو ڕافضانە بڕوایان بە بەکر و عومەر و عوثمان و عەلی نەبووە، عەلی هیچ بە درۆ دەرێن تەبەنە ڕەدەن تەعن لەویش دەدەن، ها برا بڕوایان بە خەلافەتین گۆیە، بە حوکمین گۆیە، ها بینەوە هەتا کەی نیفە لەو خەڵکە دەکەن. عەلەیکم سڵام. تەبعەن حاکمێکی سوننی لەسەر کورسی ئەوە تاغوتەکەی نەظرەکەیان وا نیشاندایە، بەڵام کە چی تەماشا دەکەن بەو شێوەی نییە. سە تەعریفی تاغوت دەکەین و ئەنواعەکانی و بزانین چۆنە بە تەفسیل لەسەر ئەوەی شێخ فەوزانی وەروە لەسەر شێخ ابن بازی و ابن عثەیمینی، با بزانین ئەو سێ سادەسەی ئاخیری تەفسیل لەسەوانە دەڕۆین ان شاء الله پێش ڕەمەزانیش کۆتایی پێدەینین. الكفر بالطاغوت والإيمان بالله الطاغوت. طبعا شێخ ابن القیم قسەکی جوان دەکە دەفەرمێ، شێخ ابن عثەیمین ڕەحمەتی خوا لێ بێ دەرێ ابن جوانترین تعریف کرد ابن القیم کە دەفەرمێ، صفحەکەی دی دەفەرمێ: معنى الطاغوت ما تجاوز به العبد حده يعني قدره من معبود أو متبوع أو مطاع. من معبود کە دەپەرسترێ، ئەوجا هەرچ لە چ بیتن، هەرچی بیت کە دەپرسترێت. طبعا ئاگادارم بەس وهو راض، تەنە خۆی ئێستا عیساش دەپرسن پێ ڕازی نییە، ها نەفەری تریش پیاو چاک بۆ ئێستا دەپەرستن سەقە لە پاش مردنی پێش ڕازی نەبوو، فەقیری علماء چاک بوو، ئینسانی چاکی بووە. ئەو مەتبوع ها تیباعی دەکەن لە سبرایان لە معاصی و شتیوە. ئەو مطاع إطاعة دەکەن من دون الله من تحليل الحلال، من تحليل الحرام أو تحريم الحلال. بهرحال ابن عثيمين دەفەرمێ ئەو باشترین تعریفیتی کە ئەوەی ابن دەفەرمێ أحسن تعریف ئەو قول ابن القيم معنى الطاغوت ما تجاوز بالعبد حده، هەر عبدێک لە طغیانی وهاتیە حدودی خۆی ببەزێنی، قدری خۆی ببەزێنیتن لە چێ من معبود پەرستراو تەمە خۆ پێڕازیش بن نعوذ بالله. ئەوە هەموو بە تەفسیل ئێستا باسی دەکەین. ئەو مەتبوع ئەو مطاع ئەوە یەک دوو. دوو برایان ابن باز دەفەرمێ ڕەحمەت خودای لێبی: ما عبد من دون الله راض، ئەوە طاغوت، ئەوە یەک. دوو دەفەرمێ سێ عفوا هو الذي يتجاوز حد إما بشركه وكفره وإما بدعوته إلى ذلك. حد خۆی دەبەزێنی، قدری خۆی ڕەت دەدا لە شرک و لە کوفرە، یانیش بانگوازی بۆ بکە. تعریفێکی دەفەرمێ: كل من دعا إلى عبادة نفسه أو رضي أن يعبد من دون الله كفرعون ونمرود ومن على شاكلتهم. ڕازی بپرسی من غير من دون الله، دێ بەرامبەری سوزدە دەبا، سوزدە عیبادەت نییە، بنی پێی ماز دەکا، یان عاردی لە پێشی ماز دەکا، یان ئیستیغاثەی بۆ دەبا، یان هاوار دەکا، یان خۆی دەرێ پاشە من کە مردم مەرقەدێک لەسەر گۆڕەکەم دروست بکەن و خەڵک بێ تەوافی تێدا بکا و هاوارم بۆ بکات، نعوذ بالله. یعنی تاغوت زۆر لەوەی گەورەترە، لەوەی زۆر مواسعترە کەوەنە، یان سەنەم وەثەن کە دەپرسترێ، هەر شتێک بپەرسترێ و هەریسە تاغوتە، شەیطان خودی خۆی تاغوتە. یان ئەوەی دعای علم غیب دەکا وەکو کاهین و عەڕافەکان و ساحرەکان، ئەوانە تاغوتن. ئەوەی حکمی غەیری ما ئەنزل الله دەکا. و پێی باشترە و ئیسلامەتی پێ جەهالەتە و پێ کۆنەپەرستیە، ئەوەی پێ تەواوترە ئەوەش یەک لە نەوعەکانی تاغوتە. و هەروەها دەفەرمێ سەنەم و وەثەنەکان تاغوتن. عولەمای سوکەڵ خەڵک بۆ گومڕایی دەبەن بۆ کوفر دەبەن ئەوانە تاغوتن. و هەروەها عولەمایانەی کەوا خەڵک بەرەو بیدعە و بدعە دەڕازێنەوە بۆ عالەم پەنا بە رب العالمین و حەڵاڵ حەرام دەکەن حەرام حەڵاڵ دەکەن ئەوانە تاغوتن. هەروا ئەوانەی حوکمی غەیری قورئان و غەیری ئیسلام بۆ ولات ئەمرەکان دەڕازێنەوە بە جوانی نیشان دەدەن ئەوانە ابن عثیمین دەفەرمێ ئەوانە هەموو تاغوتن لە تاغوتەکان ئاگادار بە کاتە تاغوت بەس ئەوە نیە کابرایەک بێ لەسەر کورسی دانیشی ئەو حاکمەکە مرد تاغوتە ئێ جنودەکانیشی تاغوتن جنود تاغوت طبعا هم کافرە تاغوت کافرە جندەکان کافر ئێ وەزیرەکان ئەوانە وەزیری تاغوتن ئەوەش کافرە هەنی کاتە کەسیان نەهێشت هەموویان پێ پێ تاغوتە و پێ کافرە. قال الشيخ رحمه الله. باش. وافترض على وافترض الله على جميع العباد الكفر بالطاغوت والإيمان بالله. افترض ها افترض الله افترض الله فرض كده واجب كده اخوي پروردگار ها سربندكاني الكفر بالطاغوت والإيمان بالله. برام كفر بالطاغوت یەکێکە لە ئەرکانەکانی شەهادە لا إله إلا الله. لا إله إلا الله. یەکێکە لە ئەرکانی شەهادە كفر بالطاغوت. ها ولقد بعثنا في كل أمة في كل أمة أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. قالوا دەفەرمێ فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى. فرض الله سبحانه وتعالى على عباده الكفر بالطاغوت. پاشان والإيمان بالله. ئەوە هەردوو ڕوکنەکەی چیە؟ کەلیمەی توحید لا إله إلا الله. ذكر تعريف الطاغوت فالطاغوت ذكره الله عز وجل وعلا في آيات كثير منها قوله تعالى في سورة البقرة فمن يكفر بالطاغوت. ئێستا دێنە سەئاتەکان بەڵام بینە پێش پێش بینە سەئاتەکان. والكفر بالطاغوت يكون كفر بالطاغوت علماء السنة دەفەرمێ سێ جۆرە حتى سێ بەش يكون بالقلب وباللسان وبالجوارح. الكفر بالطاغوت يكون بالقلب یان لە دڵی خۆت اعتقاد وەکە هیچ ڕەب و هیچ ئیلاهێکی حەق نییە إلا الله نبي. وأن كل ما سوى الله من أرباب وآله ومعبودات فهي باطلة. وهروها تبغضهم وتكرههم. ورق اللي عند توديان بغزيني هو بطل. والكفر بالطاغوت باللسان هي التبرؤ من الطواغيت ومن عبادتها ومعاداة الكفار والتبرؤ منهم. هر شيء فرس من غير من دون الله سبحانه وتعالى وتكفر به وتعاديهم وتبغضهم في الله سبحانه وتعالى وتبرأ لذلك. کەچی ئەسلی خۆت کە شەهادەی لا اله الا اللە هینا تەواو کوفر بە تاغوتە برام ئاگادار بە ئیلا ئەگەر تووشی نعوذ بالله شرکێک یان کوفرێک ببی دووبارە تەوبە ئیستغفار و بەیان دەکەی دووبارە کەلمەی شەهادەی دێنیەوە. والكفر بالطاغوت الثالث نتسى بالجوارح أي الابتعاد عن عبادة الطواغيت بعدم صرف شيء من عبادة لغير الله أو بالجوارح. دوورکەوتنەوە لە عیبادەتی تاغوتەکان و هیچ عیبادەتیشیان بۆ ئەنجام نەدەی و جیهادیش لەگەڵ وان بکەوانەی کەوا نعوذ بالله بانگازی بۆ عیبادەت تاغوت دەکەن یان عیبادەتی تەواغیت دەکەن بەرامبەر ڕادەوەستی علی قدر الاستطاعە بە گوێرەی توانا بەرامبەریان ڕادەوەستی. غولاتی ڕافضە غولاتی باطنیەکان غولاتی صوفیەکان تەبعەن ئەوانە دەگرتەوەش.